ساوزام دری خات لقنصلخانهی گشتی ولاتی هولندام لشاری هولیر اکاتا مالی دومی خوم لیر هستا کم زور آزادم بخوم بکیفی خوم بگرم بناو افیسا کیانا اما علای هولندایا لیر چنوینه یکی اندان آوا شونی کو بوناویان هیا اینجا ساشین بولای قنصلی گشتی کاک ویلم آم سیرکن لیر چی هیا؟ او گلا تایبتا به هولندا پیالن تولپن خونچه یلی خومن زور زور جوانا جا هولندا خوی زور زور بناو بانگا بوا سالانا چندین میلیون لم گلانا اکسپورت اکن بو اولاتا کن جا طبیعی شوا ها علی لنورد بایکی اوه اوینه چند جوانا ما کردستانا واو لگل خونچه کانا تکل یان کردو لیک جورا خوا کردستانی جوانا تکنین چی تر هیا؟ ایه و افزام خواهن لوین کلاوی هولون دا اما کاتی خوی لروجی ملیکه لسر مانا کرد کاتی که روشتین بو داره همون کاتی که بلم کلاوانه یان عینکی که هولون دا من لسر کرد با جاری من لسر کم بخوم و رنگی پرتقالی رنگی هولون دا یا لگل وش ناسته لگل اوش آلای هولنده ایل سره کلاوکه هوی یا لیر دیسان خونچه هیا هولنده زور حزیان لخونچه هیا آه مانگا هولنده به پنیر و به شیر زور بنا و بانگا مانگا کن یعن زور شیری باش یعنه اماش زور زور گرنگه ما پیلای کتابتی هولنده ایا کلوم پیس که ما خلقه چی با هولندهش دایم باکو مدالیه ایشتی که ماکو دیاریه بات هولگا خوی با مالی خوی یعن لبه مگوری بوی سرنجی گشتیار راکشه دیان ناوا تاکو قاش خانه نای رسمی لگل بگرن او زور تایبه تا بخولم دا جا میستر ویلم دیره یا حال سلاو چون سلاو کین سلاو تا دور بیه باشا لبر اوی لسردمی کورونا یک من بینی نمان توانی توقب کین بلام پیش اوی هیچی لیه بپرسم و تی بوستا گفتو گو کردن بدم قاو خوارد نو خوشا با قاو یک درست کم Yeah. قهوه خوش. بله، قهوه کی خوشی هلندی. ام کوپا دلس بلاو. بله، دلس بلاو. بله. بله. قهوه کش هلندیه؟ بله، بله، من داخل قهوهی ایرم نما و که هیله کی تدایه. او زور خوشه. ای چا؟ چاش دخوم، زور چاش خومو. خلقی کردستان زور حزیان لچایا لگل شکری زور و افزام تو حزید لشکر نیا زور نه همش اشتی که تایبت لکردستان و افزانم دو کیلوم زیاد کردو لیره استا هنده کم دا بزندو شکر و نان و گوشتی زور بلام خوشا بس این نان و گوشتت کرد خواردنی کردید پیت چونه اوند خوشا که زیادتر لپیویز دخوم حزم لو شتا ورد تازانه که لسر میز دایدنین بگمان گوشت، ماسی، اینجا شتی که دیکی خوش لیر اویا که تی بانگشت دکن با کوبونویک دبیت بانگشت بونانی نیوه روش اینجا خواردنکانیش اونده خوشن زور زورم حزلیه بلام همو کات زور زورن اینجا منوار راحتوم دایکو باوکو ما فیریان کردوم چی لسر قاپا کم هبه دبی تواوی بکم تواوی کم جا دلم خوش بی که تواوی کم یکسر جاره که دیکش بوم تیه کنو دلم خو همو کات او حاله دکم یکم جار باش تیه دکم قاپی گویش تواوی کهید که آتا بله ای چی بکم چی لسر قاپا کم بی دبی بیخوم کم خواردنی کردی زور لخوشا بله کباب شیش مریش اوانه زور خوشن بله باشا بیری چی هولون داکیت مگمان جنو من دالکان
لەگەڵ شتێکی دیکەی هۆڵندا زۆر بیریەکەم ئەویش دەریایە. چی هەیە کە ناتوانی لێرە پێڕابیت؟ بێگومان شتێک هەیە لێرە کە زۆر نیگەرانم دەکات. ئەویش پلاستیک بتڵی پلاستیکە لە هەموو شوێنێک کە بڕای من زۆر وێرانکەرە. من هەندێک کات ئۆتۆمبیلەکەم دەبم و دەچمە دەرەوە لە ماڵ و لە کار دوور دەکەمەوە. دەچمە دەرەوەی هەولێر بۆ سەرچیاکانە ڕۆم. لە شوێنێک لادەم دیمەنێکی هێندە جوان هەیە خیاڵم دەبات. کاتە سەیری خوارەوە دەکەیت یەک دنیا بتڵی پلاستیک و کیسی نایلۆ نەبینم. ئەمە زۆر جێداخە. شتێک کە بەڕاستی بمەوێت بیگۆڕم لێرە. دوو ڕۆژ پێش ئێستا کە ئۆفێسم جێشت کوڕێکی بچووکم بینی بتڵە پلاستیکیشی لەدەست بوو. ئاوا فریدا، تکایە وا مەکە لەبەرەوەی تۆ وڵاتەکەی خۆت وێرانەکەی. ئەی چی سەبارەت بە میوزیکی کوردی؟ بڵێ. حەزت لێیە؟ بڵێ، هەموو بەیانێک. بەڕاستی؟ بڵێ، هەموو بەیانێک کە دەچمەنی ئۆتۆمبیلەکەم ئێستا کە چوین نیشانە دەدەم بەردەوام لەسەر ڕادیۆی کوردی و گوێ لە گۆرانی کوردی دەگرم. کۆنسوڵخانە جێدێڵێن و ڤیلەم بەرەو شوێنێکی تایبەت دەمبات. هەرچەندە وەک کۆنسوڵی گشتی شۆفێری تایبەتی هەیە، بەڵام ئەو خۆی حەز دەکات لێ بخڕێت و دەڵێت زۆر باش شەقامەکانی هەولێر شارەزام. گەشتینە ئەو پرۆژەیی کە لە هۆڵندا هاوشێوەی زۆرە، پرۆژەی خانووی شوشە و پلاستیکی بۆ بەرهەمهێنانی بەروبوومی کشتوکاڵی. ئەمەی ئێستا دروستکراوە لەسەر ڕووبەری 13500 مەتر چوارگۆشەیە. خانووە شوشەکە 3.2 میلیۆن یۆرۆی تێچووە، پلاستیکیەکە 2.8 میلیۆن یۆرۆ. ئەمە وەک تاقیکردنەوەیەکە بۆ ئەوەی بزانن کامیان گونجاوترە و ڕواندنی چی زیاتر سەرکەوتووە لە کوردستان. ئەمە شۆڕشی کشتوکاڵیە. ئامانجەکەمان ئەوەیە. زۆری نەماوە لە ڕووی کاتەوە تا ببینە خاوەنی میوە و سەوزەی فرێش. بە لێبڵێکی گرنگ کە لەسەری نووسراوە Made in کوردستان. کاتێ لە هۆڵەندای یا بەسەر هۆڵەندادا دەفڕیت، زۆر لەمانە دەبینی. خانووی پلاستیک و شوشە کە زۆر خواردنی تێدا بەرهەم دێنن، زۆر زیاتر لەوەی کە لە ناوخۆ پێویستمانە بۆیە هەناردەی دەکەین. ئەمە خەونەکەی منە بۆ ئێرە. پرۆژەکە تەنیا سوودی بۆ خاوەنکار نییە، بەڵکو لەم کاتی قەیرانی بێکاریەدا دەستی کار زیاتر دەکات لە کوردستان. ڤیلەم خەونی گەورەی هەیە بۆ کوردستان لەگەڵ ئەم پرۆژەیە و تەنانەت دەڵێت ئەمە دەتوانێت ببێتە داهاتێک کە جێگرەوەی نەوتیش بێت. ئەوەی کە من لێرە دەیبینم جێگرەوەیەکی گرنگی نەوتە. ئەم وڵاتە زۆر پشت بەنەوتە بەسێ. لە کاتێکدا دەکرێت بەرهەمی دیکە شوێنی بگرێتەوە و ببنە سەرچاوی ڕەخساندنی هەلیکاریش. مەرج نییە لە کەرتی نەوتدا کار بکەیت، بەڵکو دەتوانی لە کەرتی کشتوکاڵشدا کار بکەیت. ئەمەش بەڕاستی گرنگە، زۆر گرنگە. کۆنسوڵەکان دەچنە وڵاتێک دێن و دەڕۆن بێەوەی کەس هیچ لەبارەیانەوە بزانێت یاخو شتێک لە دوای خۆیان جێبێڵن. بەڵام ڤیلەم دەیەوێت جیاواز بێت. ئەو هاوکار لە دروستکردنی پرۆژەی خانووە شوشەییەکان بۆ پەرەپێدان بە کوشتوکاڵ و خەونی ئەوەیە کە وەکو خۆی دەڵێ ببینم بەرهەمی کوردەواری دەڕواتە وڵاتانی دیکە و لەسەری نووسراوە Made in کوردستان. کانی هەڵەبجەی ڕوودا و هەولێر.